گوتم بەس پێم بڵێ ئەتو چ لەگە پێغمبەری هێ سڵاسم گوتی مامۆستا هیچ ڕۆژێک نی هەزار سەڵاوتی لەسەر پێغمبەری لێ نەدەم صلی الله عليه وسلم ڕۆژێکیان لە مزگەوتی سعید نەورسی لە گەڕەکی 26 گوڵان لە سۆران کە 13 ساڵ بوو لەوێ مەلا بووم ئیمام خەتیب بووم لە حوجرەی دانیشت بووم دوای عەسرێک بوو شەوەکەی لە خەوێن بینی پێیان گوتم کەسێک دێت بۆ لای تۆ پێغمبەر نردویەتی سەل الله عليه وسلم فەرمیێتی بڕۆ لای مەلا ئەحمەدی و پرسیاری لێ بکە بەڵێ ئەو ڕۆژەی خۆشترین ڕۆژ بوو لە ژیانی من چونکە یعنی ئەمن دەمگوت ئەمن قەت مەلانی مام چونکە ها هەندێک کتێبی مەلایەتیم نەدەزانی بڵێمەوە و فەقێم هەبوون دەرسم دەگوتەوە بەس ها کتێبەکانی ئاخیریم نەدەزانین و هەتا حەدەشی دەمگوتەوە ئەوی بزانم ئەوی نەزانم خۆم فێر ناکرد هێندەم پێ خۆش بوو کە کە لە خەوێ پێیان گوتم پێغمبەر فەرمیتی صلی الله علیه وسلم مەلا ئەحمەد کەلیمەی مەلا ئەحمەدم لە هەموو کەلیمە لە هەموو لە قەبان پێ خۆشتر لەبەر ئەو خەونە پیاوەک هات نای مام حاجی حەمەدەمینە بەژن بڵندە لە سۆران وتی مامۆستا پرسیارێکی شەرعیم هەیە بێجگە لە تو لە مەلا فلانی کە ئەویش لە دەرەوەی شاریە سیقەم بە هیچ مەلایەکی نییە پرسیاری لێ بکەم گوتم مام حاجی پێشەوەی پرسیارەکەم لێ بکە یەک پرسیار لێ دەکەم گوتی ئێ گوتم ئەتۆ ڕەبتت بە پێغەمبەری خواوە چییە صلی الله علیه وسلم بۆچی ئەتوو دەبێ پێغەمبەر بتنێرتێرە صلی الله علیه وسلم گوتی بۆ واللهی پێش ئێوەی بێی شەوێ لە خەوێ پێیان گوتم پێغەمبەر صلی الله علیه وسلم کەسێکی دەنێریتە لای تو پرسیارێک فەرمیتی بڕۆ لای مەلا ئەحمەدی پرسیارەکەش سادە بوو گوتی مامۆستا ئەمەیان بوو کە کەم مارە کردیە لەسە چل میسقالی لە مەحکەمەی لە لای مامۆستای عینی لەسە 90 میسقالە چیهان عقدت پێشی کردیا عقدی لای مامۆستای ئاینی عقدی یەکەم بۆ لەسە 90 میسقالن گوتی خرت خەمی ئەومە بزانم یەک میسقال زەکاتم لێ دەکەوی زێڕ هەموو ساڵێ بیدەم گوتم زەکات لێ ناکەوی خەنی بوو چونکە یەکەم عقد تەواوە عقدی دووەم مەلغیە گوتم بەس پێم بڵێ ئەتو چ لەگە پێغمبەری هێ سڵاسم گوتی مامۆستا هیچ ڕۆژێک نی هەزار سەڵاوتی لەسەر پێغمبەری لێ نەدەم صلی الله عليه وسلم پیاوەکش لەوێ دانیشت بوو نای حاجی جەمیل بوو حەج جەمەلی پاشایان پێ دەگو هەزار ڕەحمەتی لێبی کاکە ڕای کرد بەلای ئەو مام حاجیەی ئەوەندەی ماچ کرد ئەوەندەی ماچ کرد گوتی مادام ئەتوو نێردراوی پێغمبەری صلی الله عليه وسلم زۆری کەیفی هات سبحان الله مام حاجی جەمیلە هەفتەک پێ نەچوو لە ڕێی مزگەوتێ لە جادەی دەپەڕیەوە لە هەولێرێ سیارە لێدا وەفاتی کرد ئیتر لەو ڕۆژیەوە لە لای من مەلا ئەحمد شانازیە مجابرین مەلا ئەحمد ساوی مەلا ئەحمد سوورچی مەلا ئەحمد سۆفی مەلا ئەحمد ینی مادەم الحەمدلله شانی ئەوم پێم گوتێ مەلا وەختی خۆ مە لە خزمەت مامۆستایان کە دەمان خوین کە دەیان گو فلان کەسە مەلایە تەواو یعنی مەلا یعنی یعنی خویندەوارە.